نەخۆشخانەی تایبەت بە چارەسەرکردنی توشبووانی پەتای ڤایرۆسی کۆرۆنا لەژێر ناوی نەخۆشخانەی چەتری باوک لە قەزای چەمچەماڵ لەلایەن خێرخوازانەوە کارەکانی بە کۆتا هات و ئەمڕۆش لە مەراسیمێکدا ڕادەستی بەڕێوەبەرایەتی تەندروستی چەمچەماڵ کرا. نەخۆشخانەی چەتری باوک لە سەرەتای مانگی نیساندا دەستکراوە بە کارکردن تیایدا و بڕیار بوو لە ماوەی کەمتر لە مانگێکدا کارەکانی تەواو بکرێت، بەڵام تەواوکردنی نزیکەی 7 مانگ دواکەوت. سەرپەرشتیاری پرۆژەکە هۆکاری دواکەوتنی بۆ فراوانبوونی نەخۆشخانەکە لە 20 تەختیەوە بۆ 75 تەختی دەگەڕێنێتەوە. هۆکارەکانی ئێمە کە لێرە تاخیر بووین سەرتا 25 قەرەوڵەی بۆم نەخۆشخانەی ئێمە کردمانە 70 قەرەوڵەی، یعنی گەورەمان کردەوە. ئەمە حسابی ئەو ئابوورەی خۆمان کردبوو کە مەسەلە مانتوانی 25 قەرەوڵێک لە حسابی خۆمان بکەین وەکو خزمەت دێ بەم شارەی خۆمان. بەڵام دوای ئەوەی کاتنە سەر ڕووبەری زەیەکە حەزمان کرد ئەوە کەمە بۆم شارە ساڵانەگە چاوەڕی 50 قەرەوڵەیەکی نەکراوە. لای خۆیانەوە هەریەک لە بەڕێوەبەری گشتی تەندروستی سلێمانی و بەڕێوەبەری تەندروستی چەمچەماڵ با گرنگیەوە لە پرۆژەکە دەڕوانن و دەڵێن دوای تێپەڕاندنی ڤایرۆسی کۆرۆنا دەتوانن سوود لە بینای نەخۆشخانەی ناوبرا وەربگرن بۆ نەخۆشخانەیەکی منداڵان. هاوکات بەڵێنی دابینکردنی ئامێر و ستافی پێویست و کەلوپەلە پزیشکیەکان دەدەن بۆ نەخۆشخانەکە. ئەمڕۆژ ئەو نەخۆشخانەیان پێشکەش بە بەڕێوەبەرایەتی تەندروستی چەمچەماڵ کردووە. ئێمە زۆر زۆر سپاسیان ەکەین، دەستخۆشیان لێ یەکەین و ئێمە بەڵێنە دەین کە بە زووترین کات بە پێی تواناکانمان بتوانین نەخۆشخانەکە بخینە گەڕ و بیخینە خزمەتی خەڵکی بە شەرەفی چەمچەماڵ بۆ ئەوەی لە نەخۆشی کۆرۆنا بتوانێ خزمەتێکی خەڵکی ناوچەکە بکا. ئەم نەخۆشخانەی گرنگی تایبەتی خۆی هەیە. لە بەرەوەی ئێمە ڕاستە دوو نەخۆشخانەمان تایبەت کردەوە بە کۆرۆنا، وەڵام دوو نەخۆشخانە هیچیان تایبەتمەند نەبوون و بەتایبەت دروست نەکراون بۆ نەخۆشە گوازراوەکان. هیچیان مەڵبەندێکی تەندروستی بۆ ئەو دووەمیشان لەلایەن خێرخوازێکەوە پێشکەش بە بەڕێوەبەرایەتی تەندروستی چەمچەماڵ کراوە. بۆیە ئەم نەخۆشخانەیە گرنگی تایبەتی خۆی ئەبێ و بە شێوەیە دیزاین کراوە کە تایبەت بێ بە نەخۆشە گوازراوەکان کە ڤایرۆسی کۆرۆنای چێکە لەو نەخۆشە مەترسیدارانە. بۆیە لە ئایندەدا ئەمە ڕۆڵی باشی ئەبێ و خزمەتیش گەورە بە هاوڵاتیانی شاری چەمچەماڵەکە. نەخۆشخانەی چەتری باوک یەکێکە لەو پرۆژە خێرخوازیانەی کە لەلایەن خێرخوازان و سەرمایەدارانەوە بە شێوەیەکی مۆدێرن دروست کراوە. ئەمە لە کاتێکدایە کە حکوومەتی هەرێم ماوەی 7 ساڵ و 2 مانگە بردی بناغەیەکی نەخۆشخانەیەکی 50 تەختی لە قەزاکەدا داناوە، بەڵام تا ئێستا بردێکی نەخراوەتە سەر بردێک. پرسیاری هاوڵاتیان لێرەدا ئەوەیە بۆچی خێرخوازان دەتوانن لە ماوەی 7 مانگدا نەخۆشخانەیەکی 75 تەختی دروست بکەن، بەڵام حکوومەتی هەرێم نەیتوانیوە لە ماوەی 7 ساڵدا نەخۆشخانەیەکی 50 تەختی دروست بکات. جەلال جەباری، کەناڵی ئاسمانی پەیام، چەمچەماڵ.